نرانی بەڕێز بخیر بێنەوە بۆ بەرنامەیەکی دیکەی ڕاوێژ لە 27 مانگی نیسان دووەمین کۆنفرانسی ناونەتەوەیی سەبارەت بە کوردەفەیلیەکان لە پەرلەمانی ئەوروپا لە بروکسل بەڕێوەچوو. دکتۆر ئەکرەم هەواز یەکێک لە بەشدارانی ئەم کۆنفرانسە بوو. لە بەرنامەی ئەمجارەی ڕاوێژدا ناوەڕۆکی ئەم کۆنفرانسە و بارودۆخی کوردەفەیلیەکان تاووتێ دەکەین. ڕاوێژ ئەمشەو کەژمێرنۆ بە کاتی ناوەندی ئەوروپا. سەردانی لاپەڕەکانی ڕاوێژ لە فەیسبووک و توێتەردا لەبیر مەکەن.